لسر آلیکاریین سروك هرم کوردستان نیجیرفان بارزانی کو وی بی 1 میلیارد دینار عراقی آلیکاری خلق زیاندیتی یجبر لهیه یورو بکا آری رسول ریوبر پیوندی و راگهاندنا دزگاه روانگه میوان میه بخیر هاتی رو دو برز آری هونه چاوا زیاندیتیان دست نشان بکن دا کو آلیکاریین سروك نیجیرفان بارزانی بگهینن وان زور سپاس که کمر تبون سپاس با میان داری کردنی امش بله بس سرت آدمه بس به شوازه که گشتی بحث کیلو کمک بکم کل لاین رزار نشیبان ورزانی سر و که هرمی کروسان و دابین کراو بری 1 میلیار دینار عراقی با چند بابت یک ترخان کراو یکم یعن با نمونه اصلا زور زور گرنگ سرجم خواردن با او خزانانه دابین بکره لبروی مالکان یعن کلوپلی چش لینان یعن او ایتم و او اوشتانه یعن نماو ضروره خواردنیان با دابین بکره یک اگلو هاو کاریانه با خواردنی سرجمه دابه تاوکو پیویسیان پیده بید دوم یعن دابین کرنی کلوپلی نو مال او کلوپلانه که زور زور گرنگن لو مالانه دا بۆیان ببردرێتەوە بۆی بتوانن ماڵەکانیان تێیدا بژنەوە دووبارە هەروەها پرۆسەی پاکردنەوەی ماڵەکان و شەقامەکان و قوتابخانەکان و ئەو شوێنانەی کە زیانیان بەبەرکەوتووە سەبارەت بە پرسیارەکەی بەڕێزیتەوەی کە چۆن ئەو پرۆسی ئەنجام دەدرێت ئەو کۆمەکە و هاوکاریەی بەڕێزیان لە ڕێگەی دەستگای ڕوانگەوە وەک ڕێکخراوێکی ناحکومی ئەو کارە ئەنجام دەدرێت و بە هەماهەنگی لەگەڵ پارێزگای هەولێر و هەروەها هەماهەنگی لەگەڵ دەستگای خیرخوازی بارزانی لەبەرەوەی پارێزگای هەولێر لیژنەی تایبەتیان هەیە ئەوڕۆ لە کۆبوونەوەدا بووین لەگەڵ ئەو لیژنێ و ئەو تیمانە و کەسانی کە پەیوەستن بەو کارە ئەو پرۆسەیە ئەو ڕۆدەستی پێکردووە کە ئەو ماڵانە چەند زیانیان بەبەرکەوتووە چاوەڕوانی ئەوە دەکرێت بەیانی دەوروبەری کاژمێر 6 ئاوە ئەو داتای هەموو کۆ بکرێتەوە بگاتە پارێزگا و لەوێشەوە بۆ ڕێکخراوەکان و بۆ میدیایەکانیش بۆی بزانێت چەند خێزانن لەبرێ سەرەتا باسی 1000 خێزان دەکرا ئێستا زیاتر لە 658 خێزانن نزیکی یعنی 700 خێزان کە زیانیان بەبەرکەوتووە ئەو پرۆسەیە بەو شێوازە ئەنجام دەدرێت بەڵام لە بەیانی زووەوە ژەمی بەیانی دواتر ژەمی نیوەڕۆ و ژەمی ئێوارەش دابین دەکرێت سەبارەت بە کەلوپەل کڕینەکانیش لەگەڵ ئەو لێژنانە هەماهەنگی زۆر زۆر نزیکمان دەبێت تیمی ئێمە شەر هەروەها لەگەڵ ئەوان شانبەشانی ئەوان لە فیل دەبێت لەو شوێنانە دەبێت بۆی بتوانین بە شێوازێکی باش ئەو هاوکاریە بگێنین بۆ ئەو خێزانانە بۆی بتوانین تاسێکی کەمیش بێ هاوکاریان بین و دڵنەوەیان بکەینەوە بەل هونێ تەنێ کەلوپەلان و خواردنە ژوان ڕەدابین بکەن کە ئاری لە پەرەیان ژی نادن وان کەسێک پارە بخوازە بەڵێ بۆ پارە نا خۆی لە ڕێکخراوە ناحکومیەکان بە شێوازێکی گشتی زۆر بەکەمی کار لەسەر پارە دەکرێت پارەی کاش باشترین هاوکاری ئەو هاوکاریەیە کە زیاتر جێگەی خۆی دەگرێت بۆ نمونە خواردن زۆر زۆر زەرورە لەبەرەوەی ئەو خێزانانە نەغاز نەتەبەخ نەسەلاج ئەو شتانیان نەماوە سۆ زۆر زەرورە کەلوپەلەکەیان بۆ دابین بکرێت بۆی بتوانن ژیانی خۆیان بژنەوە بە هەمان شێوە خواردنەکەش ئێستا لەبەرەوەی ئەو ماڵانە لە ئێستادا بەشێکی لە ماڵەکان هەر پاک نەکراوەتەوە بۆی زۆر زەرورە خواردنیشیان بۆ دابین بکرێت و جیالەوە لەگەڵ پرۆسەی پاکردنەوەی ئەو شوێنانە بەڵام بە شێوازی کاش پارەی کاش نەخێر پارەی کاش نیە کاری ئەو ئالیکاری وێ تەنێش بۆ خەڵکی سەنتەرە هەولێرێ بن ئانجی ناوچەیین دەردۆڕێژی یەنک و زیاندیتیێنە بن بۆ هەموو ئەو شوێنانەی بۆیە نەمگوت هیچ ناوی هیچ شوێنەکم نەهێنا هەموو ئەو شوێنانەی کە لە ڕێگەی ئەو لافاوە زیانیان بەبەرکەوتووە بەڵێ تا ئامارێن زیانان جەم و حەتاناتونانە تشتێکی وەکی مەبدەئی دەستوان نەکەتیە و زەرەر و زیانن لافە و چقاس بوونە زەرەرێکی زۆرە بڕاستی ژمارەی جۆراو زۆر دەگوترێت داتای جۆراو زۆر دەگوترێت بەڵام داتای فەرمی لەلای پارێزگای هەولێرە کە تیمەکانیان داتا کۆ دەکەنەوە وەک گوتیشم پێشبینی دەکرێت بەیانی ئێوارەکەی نزیکی کاژمێر 6 7 ئەو داتایانە یەکلایی بکرێتەوە بگاتە پارێزگا لەوێشەوە
دبیت داده رسمی لبرو است هر جمعه یک بگوتری لبرو سردانی همو او خزانانه نکرده داده باش شوازه که دکریت او کسردانی همو خزانانه کرده بزن ره بری زرده کتنده تن خزانه وقت بعضیشم کرد سرتا بعضی نزدیکی هزار خزانه کرده بله است تا وکو نیو ساعت پیش است 658 خزان که پیش بینی دکتر بله او داده نه حتی وکو بیانی داده فرمی لاین پارسگاو بله نکرده و هیچ لو داده نه بالضبط او داده نیه که او خلقانی زیانی ببرکن باش اولی کاری و حمو وک هبن آنجیل گورا روش هر مالباتا که کچقا زیان دیتیه بسیاره که جوانه او هاو کاریانه بپی او لیجنه و او میکانیزمه دبید که باشت بباشترین شوا هاو کاری او خیزانانه بکد لبروی وک برزشتان آگه دارن جوری زیانه کن جورا و جورا بلا هموی لافاوه لوانه زور هاوشه و بیا بلام او که اتی کلیج نکن تاو داتا ان بدست که تو هات نو دواتر کوبنوی او کرا که چون چشتگ ده بی چه کلوپل اگ ده بی او که اتا بریار ده دری او کلوپلانه اوشتانه دابین دکرید با او خیزانانه بلام لئیست آدم مبلغه که دیاره او براپاره دیاره که هاوکاری اکی پیدا کرد بله اولویت او وش بود چه با یعنی زیان چه جوری کلوپل نو مالای خوارن اوتومبیران یعنی اونه بهتر گوه بدن چه حطب بنرخینن که آلیکاریا که بکن؟ بپلی یک دتوانم بلم خواردن بله بپلی یک خواردنه لبروی او خیزانانه استا لمالی خواه نتوان خواردن درست کن گرنگترین شد اوه بتوانی خواردن یعن بودا بین که دوی اوه کلوپلی نو مالا لگل او پروسه اجدا لهمان کادا لگل گرینگ یعنی لکاتی گرینگی خوارنکا پروسه پاکرنوه که پاکرنوه او شوینانا بله آری رسول روبره پیوندی و راگهاندنا دزگاه روانگه گلگی سپاس کتا میوانه مبویی